سڵاوتان لێبێت کرێپێکی خۆش دروست دەکەین سەرەتا پێویستمان بە یەک دانە هێلکەیە و لەگەڵ یەک کیسە ڤانێلای کێنت کە بۆنی ساردی هێلکەکەت نایەڵێ و لە هەمان کاتا سێ کەوچک بۆ چوار کەوچک شەکر شەکرەکە بە ڕەغبەتی خۆتە توانی تێشی نەکەی دواتر بتوانی لەگەڵ شوکوڵاتە و شتی وایە بیخۆی ئەشتوانی بیکەیتە ناوی و دواتر پێویستمان بە شیری وشکە بێ شیری وشکیش عەینە شت نیو پەرداخ شیری وشک بەکارێنم لەگەڵ نیو پەرداخ ئاو ئەمانە هەمووی جوان جوان تێکەڵەکەم و دواتر پێویستیشمان بە یەک پەرداخ لە ئارد دەبێت ئەمیش بە هەمان شێوە لەگەڵ کەرەستەکان جوان تێکەڵیەکەم. یەک کیسە baking powder یش بەکارەهێنم کە هەموویان براندی کێنتن لەبەر ئەوەی کێنت براندێکی زۆر زۆر مەشهورە و لە هەمان کاتا زۆر زۆر بە کوالێت بەرز دروستیەکا و زەیتەکەشم هەر ئەو تۆزەی تێدا مابوو ئەو تۆزەشم تێکرد کە ئەویش براندی کێنتە بە هەمان شێوە و لە هەمان کاتا زەیتی زۆر پێویست نییە بۆیە زەیتم زۆر بەکارنێنا ئەم تاوە پانانە زیاتر بۆ پانکێک و کرێپ و ئەو جۆرە هەویرکاریانە ئەبێ بۆیە بەو شێوازە هەندێک گەرمی بکە و دواتر هەویرەکەی لەسەر دانێ تاوەکو ئەم دیو ئەو دیوی جوان بەو شێوازە سوور دەبێتەوە و دواتر هەر میوەیەک و شوکڵاتەیەک خۆت پێت خۆشە دەتوانی دایبنێی وە دیسان ئەم شوکڵاتە کێنتانەم هەیە بۆ سەرەکەی ڕازێنمەوە وەکو لێتان دیارە من ئەو جۆرە شتانەم بەکارهێناوە کە لەبەر دەستما بوو وەکو مۆز شلک blueberry ناوکە کوولەکە گوێز تۆش بە دڵی خۆت هەرچی بەکارێنیت.